بینەرانی خۆشەویستی تلویزیۆنی ئیسکرا هەی لە خزمەتتانە بۆ بەرنامەیەك لە بەرنامەکانی تلویزیۆنی ئیسکرا لە کانالی جەدیدۆ. ئەوڕۆ قسەوباسێکمان هەیە لەسەر سیاسەتی حەسفی فیزیکی مخالفینی سیاسی کە محکومە و حەتمە خۆتان هەن لە جەرەیانە لە ماوەی حدودی یەک مانگ لەوبەرەوە بەحسگەرە لە دەروونی باندی عەبدوڵڵای موهتەدی درزی کردووە لە فەیسبوک و میدیای ئیجتماعیە بڵاو بووەتەوە کە ئەم باندی عەبدوڵڵای موهتەدیە قەستیانەوە بووە کە عەناسری مخالفی خۆیان بەتایبەت سێ نەفەر لە کادرها و ڕەهبەرانی حزبی کۆمونیستی کارگەری حکمەتیست ترۆر بکەن. ئەو فەردە کە ئەم مەموریەتیە فێسپێدراوە لە جەریانی بەحسگەرێکی فەیسبووکی قسەوباسی کردووە بە قەتە نەزانم ئێوە باتۆجبەوە کە سوئالاتێکتان کردووە ئێمەتان موردی پرسش قەرارداوە هەن لە جەرەیانە. ئێمە کلەن فکرمان کردەوە کە چای بخشێنین بەسەر ئەوە کە ئایا سیاسەتی حەسفی فیزیکی مخالفینی سیاسی لە کوردستانە بە چ شێوەیە و ئایا قدرەتی مردم قدرەت و بێسا ئەعمالی ئێرادێ مردم ئەتوانێ ئەم نوعە سیاسەتانە خونسا بکاتەوە و قەتعەن لە سەتحی ئەم مەسەلانیە بۆ ئاگاداریتان هەروە کە خۆتان تعدادێکتان لەگەڵ ئێمە مکاتبەتان کردو و نووسیوتانە ئێمە لە مەحکومیەتی بێسا ئەم ئیقدامی تروریستی باندی موهتەدیە ئیتلاعیماندا و حزبی کۆمونیستی کارگەری و ئەم نوعە ئیقداماتمانە قەتعەن مەحکوم کردەوە. مجەددەم جارێکی تر لەلایەن کمیتێ کورسانە و ئەم نوع ئیقداماتە قەتعەن محکومە. ئەلبەت بۆ ئاگاداریتان ئێوە حتمە لەگەڵ تاریخی سیاسی کوردستانە ئاشنان ئەم مەسئلەی حەسفی فیزیکی مخالفینی سیاسی و حەمڵەی مسەلحانە بەحسێکی تازە نییە، لە قەدیم و نەدیم وجودی بووە. ئێمە لە دەورەی ساڵهای 57 و 58 شاهدی حەمەڵاتێکی خونینی حزبی دموکراتی کوردستانی ئێران بووین بە ئەو وەختە هیچ انشعابێ نەبوو بە عنوانی حزبی دموکراتی کوردستان ئەناسران بووین بە مخالفینی سیاسی بەتایبەت بە مەقەرهای کۆمەڵا و حەتا لە شاری بۆکانە لە تاریخی ئەگەر لەبیرم بێت حدودی ساڵی 59 حەمڵەیان کرد بە مەقەڕی سازمانی پەیکار و بەداخەوە سێ فەردی مسەلح یا ئەندام و کادرای ئەم سازمانە کە بنیامگەری کۆمونیست بوون لە سەتی سازمانی پەیکارە لەوێ بوون بریندارەکرێن. لەو دواگییانیان لەدەسەدەن و حدودی زیاتر لە 40 نەفەر لە ئەفرادی ئەم مەقەڕە دەستگیرەکەن. ئەمێشە خۆی سیاسەتی حەسفی فیزیکی مخالفینی سیاسی بووە کە وجودی بۆ بە هەروە کە ئیقداماتێک کە حزبی دموکرات بەرعەلەی ئەو دەورە کۆمەڵاوێ یا شۆراهایە کە دروستە بوو لە دێهاتە بۆ گەرەکیان بۆ ئێماڵی ئێرادێ خۆیان بکەن وجودی بووە. بەڵام لەلایەکی ترۆ سیاسەتێکی دروست هەم قودرەتمەندی ئەو دەورەی کۆمەڵەوەکو سازمانێکی چەپ و کۆمونیست لە مقابڵی قەدەر قودرەتی حزبی دموکراتە و هەم دەخاڵەتی مردم ئەگەر لەبیرتان بێ ئەو نەسڵە کە وجودی بوو لە وەختە لەبیری بێ مردم دەخاڵەتێکی زۆر ئاگاهانەیان بە سودوری قەتنامە و بە دەخاڵەتێکی زۆرتر کرد و ئەم ئەعمالی بێسا سیاسەتی حەزبی فیزیکی یا حەمڵەی مسەلحانە و مخالفینی سیاسی بێسلا خونسا کراوە. ئیسا دەورێکی ترم بەحساکۆسە بەرەو ئەساسم بزانین کولی مەسئلەکە چۆنە. من داوام کردووە کە لەم بەحسا مشتەرەکەن لەگەڵ محەممەدی ئاسنگەران قسەوباسێ بکەین. محەممەدی ئاسنگەران هەڵە لەگەڵ ئێمە تۆ نەزەر چییە؟ تۆ فکرەکەی تۆ ئەم ڕوویدادی یەک مانگی گوزەشتە چۆن ئەرزیابی بکەی محەممەدی ئاسنگەران؟ کەسانی کە دەدیان لەبن باسی کرد خبرەکە ئەوەیە تعدادێک لە کادر و ئەعزای سازمانی زەحمەتکێشان بە ڕەهبەری هەڵدوڵی موهتەدی لێدیابوونەتەوە لە مودەتەن 5 ساڵە. ئەمانە هاتوون بەحسایەکیان مەطرەح کردووە بە تەسویری خۆیان بە ناوی واقعی خۆیان وەکو شەخسیەتهای حەقیقی و حقوقی
امیان باز کردوه که سازمانی زحمت پیشان که لکومل جیابو لسال 2000 طرحایی متعدد بوده، یک طرح نبوده. یک طرح اولین طرح یعنی اول بود که حمله کن به مقر کومل سازمان کردستان حزب کمونیستی ایران به رهبری ابراهیم علیزاده که هر حکم و ابو که کلن حالیان پیشن هر کسی که مخالمت کنید بیکوزن استدالکیش یعنی او بوشیان شر ایستا باشتر تاوه چه تو ناو شعر کن چون که ایستا ممکنه سی چه کس بی سی کس بکجره لشارکا بلام ناو شعر کن هم که دوستو سرسا کس بکجره او که دودان کاملا بزنه اشه امه یک کاملا من بی و اوش او کاملا یک محتدی عبدالله محتدی ره بگید بن استدلال و گره کن و حمله کن با مقره منتها تعداد اگلی دو خویانا مخالفت یا کردو ان بحثا ان لو سالانا بعضا انتشاری فیا کرد طبعا بند دقتا و بند جزئیاتو ایستا کادرکان خویانا هاتون و مشاهد امیان باز کردوه که حتی موارد یک با ار پی جی حمله اکلو با مقر کاملی سازمان کردستانی حزبی کمونیستی ایران موارد عملیاتی چند نفره یعنی تو عملیات ایزایی انجام داوا جاری حمله اکلو با مقر میمانانی اردوگاه که یعن و مجموعه ترحانه او که بعضا اجرای کردوه بعضا ایش ترح بو نیت ولی درکن چون که تعداد نوخوانا دخوارا و تشکیل آگان دست کار به اخوارا و مخالف بود اما ابتدای پندرس لإدامه ام موضوعا تعداد لکاد رکانی کمونیزمی کرکاری به طایبت دم سالانه آخرا لکسانه که نو حزبی حکمتی سابون حتی چوی سلیمانی یعنی کرد، لوی فعالیت یعنی کرد اوان طرح یعنی او بود که امانه ترور کرد و اما کسی افشای کرد و که او کسی با خوی وکو مجری طرحه کرد وکو مجری اما که معمولیتی که بدره فرمانده و مقاماتی رسمی سازمانی زحمت کشان بانیان کرد و وكان توبي روان كسنة تروركا كان نفتيش لك الخوض ببا أو مخالفتي كدوة وشو كان مخالفتي كدوة يتترع كان نجرانا كدوة موارد يتربوا كاسيا نارد ربوانا عيان وكو جاسوس كريقو وشينو امكاناتو اوانيان تشخيص باوش ناسايقو دواي بين تروريان كن كباز هم لآخرين دقائق ظاهرين ترحكان لوتوا و اما یکی لأعضای کمیت مرکزی سازمان زحمت پیشان که ایستا جاب و تولین باسی کردو که اما هم با ویدیو هیا هم با قصه خوی هیا اوه ایمه لکنو نما لسر اشتان قصمان کردو و با خوی ظاهرین یکی لوانا با که مخالفتی کردو و کسان تریش ناو با که مخالفی سیاست بود بلان اعضای دفتر سیاسی سازمانی زحمت کشان بر رهبری عبدالله معتدی که کن بو ام طرح اجرا کرد اجرا نبو بو ام خوشبختانه استم طرحانه ام سیاستانه علنی بو اتوا بجوزیاتو چه او کسوا خوی محمولیتی پیترا و گرد روب که چه او کسانه و مخالفت یان کدوا چه او کسانه و موت هدف بود ترول بکرین هموی امان قصیر کرد اما نشان داد سازمانی زحمت کشان که بناحق نای کاملی بخوای و نوا گرکی بو مخالفین سیاسی خوی لغیقه حسفی فیزیکی زجاب شربه یا به ترور به لبین اما بو که خوی به ریک پزیده گره خوشبختان اما لدائن همو جریاناتی سیاسی چپون چپی ایران و کرسان و ترکانی و جایلات الاخر جدی و سیاسی محکوم کراوه امیان
وەکو سیاسەتێ تەقبیح کردووە و پێیانە ئەمە سیاسەتی تروریستی و زدی ئینسانیە، حەزبی مخالفینی سیاسی نابێ لەو جامعە جێگە و ڕێگەی بێ وەلە ئەین حاڵە ڕاهبەری سازمانی زەحمەت کێشان و شەخسی عەبدوڵای موحتەدی مەسئولی سیاسەت دارزانی ئەم نەوعە و مجری ئەم نەوعە سیاسەتە معرفی کراوە هەم عەبدوڵای موحتەدی هەم تێدادێ لەتر تێدادێتر لە ڕاهبەرانی سازمانەکەیە. بنابراین ئەمە کولی خب ئەمە هەروەک ئەمە واردە بین ئیجازە فەرموو کولی ماجراکە ئەوەیە کە سازمان و ئەحزابی سیاسی مەحکوومیان کردووە. وجودی ئەم باندی سیاهیە وەکو عەبدوڵای مۆتەدی لە بەدوی تەوالدی و بلەخەرە ئێمە تەحلیلمان مشخص بوو کە ئەمانە جەریانێکی باند سیاهین، علارەغمی ئەوە زۆر کەس ئێعترازیانەکرێ ئەیانوت ئەوە مەڵێن، مشخص بووە لە کارنامە و پێشینەیانە کە بە تۆری واقعی جریانێکی باند سیاهین هەم بە مەسئلەی بێسا تەوەسلەکەن بە حەسی فیزیکی مخالفینیانە و هەم لە بێسا دەمودەستگای پێنتاگۆن و ئەمریکا و تەواو ئەو مەسائلە بە بێسا حزوریان هەیە لەگەڵ مەنفورترین و یا شاید کەسگەلێک کە لە وەختی خۆیا جوزی مەعمارینی جەنایەتی جمهوری ئیسلامی بوون وەک سازگارا و فلان هۆمانە لەسەر یەک کورسین و مذاکراکەن و قساکەن. ئایا پێت وایە ئەمە باستابی لە ئێرانە؟ هاوڕێم محەممەد، ئایا پێت وایە باستابی بۆ لەحزەی تەسویرەکە چوو؟ دروستە ئیستا هەموو شتێکەیە. پێت وایە باستابی ئەم مەسئلە لە داخڵی ئێرانە لە شارەکانی کوردستانە بە چ شێوەیەکە؟ جارووداتینە سەر ئەوە کە ئێمە ڕاهنمودمان بۆ فعالینمان بۆ مردم لە کوردستانە بە چ شێوە هەبێت؟ فەرموو. جریاناتی ناسیونالیستی کوردا لەناو پارتیا، لەناو یەکێتیا، ناو خۆ دموکراتە، ناو پێکاکا، متاسفانە ئەم سیاسەتێ بووە کە سابقەیەکی تونانی هەیە کە مخالفینی سیاسی حەزب بکرێت بە جێگەی ئازادی فعالیەت و ئازادی ئەحزاب و دیالۆگ و نەقد و ئەوانە متاسفانە موادێک بووە دەستیان بدە بۆ ئەسلحا و ئەمریکی لەو موازانەیە کە باحاڵ کاتەکان خۆیان شایە کردووە لە ڕاهبەرانی خۆیان کە لەیان جیابوونەتەوە شایە کردووە. ئەمە تەبعەن تەسیراتێکی خراپی هەیە مردم پێیان ناخۆشەستیوە. دیارە باستابەکەی تاوجێوان من ئاگادارم مردم بە تەئەستورەوە ماشە قەزەکەیان کردووە. بەڵام لەسیاسەت لە جاران ماهیەتی ئەم جەریانانە ئەم جەریانەیان بۆ ئۆشنە بووە وە پێیان وا بووە ئەگەر پایستەش نەیانزانیوە ئەمە باشتر لە ماهیەتی ئەم جەریانە ئاگادار ئەبن وە تەبعەن دەبێت ئەفشار بکرێ ئەم نەوعە سیاسەتە ئەم نەوعە سیاسەتە دەبێت تەرز بکرێ لە ناو جامعەیەکی متەمەدن و سیاستی پێشکەوتوون سانیە حەزبی مخالفی سیاسی مانای نیە، ئەویش بە تایبەت بە شکڵی ترۆر ترۆر کاری جمهوری ئیسلامیە کە هەمیشە ترۆری کردووە تەوەقوعی پێ ناچێت، کاری داعشە، کاری تاوەبانە، کاری جەریاناتی تروریستێکە کە هەموومان مەحکوممان کردووە. ئێستا وەختی ئەبیسی لە ناو جەریانێکی سیاسیە کە سابقەیەکی هەیە وە بە تایبەت سابقەیەکی وەختی قسوە دێ بە کۆمەڵەوە ئەمە عەلی شەریف متاسفترەکە بەڵام بەداخەوە لەو کاتەوە ئەم جەریان سازمانی زەحمەت کێشانە ڕووی کردە قەومپەرستی، ڕووی کردە نەوعێک لە فالانجیزم و منتق و سیاسەت و تەمەدن و ئینسانیەت و ئەوانە لە ناویانە بەرەبەرە کەمڕەن بووەوە هەنایان بردە ئەم نەوعە دۆئەگەریە بۆ وەکو یانێکی مافیایی ئەمەڵەکەن متاسفانە. بە دیارە مەشێ
بە نزەمەندایان هەموو ئینسانی پیشکەری بوو ئازادی خوارد و چەپ و کۆمونیستەوە لە قاو بدرێ مانعی بۆ بوجود بێ و محکوم بکرێ کە هیچ حزبێک بە هیچ عنوانێك بە هیچ بەهانەیەکە و حەقی نەبێت دەست بوا بۆ ئەسلحە و یا دەست بوا بۆ ترۆر بەتایبەت کە مخالفی لە کوردستانە ئێمە زانین ئەحزاب وجودیان هەیە و ئەحزاب مسلەحن هەر ئێستا و یا لە ئایەندەی سیاسیە کە ئێستا تەناسب قوایەکی دو فاکتۆش هەتا بێتە بەرەوە مەسئلەی مسلەحبوونی ئەحزاب لە شارەکان و لە دەیهاتکان و کلە لەناو جامەعە بێتە مەسئلەیەک لەلایەکەوە تەحەزوبێکی زۆر یانە جامعەی کوردستان جامعەیەکی تەحەزوب یافتەیە چەندین حزب و سازمانی مختلفی هاتیە و ئەگەر تەکبیرێ نەکرێت و ئەحزابی مەسئول کە بەرابەر بەم نوعە تروریزمە و حەسفی مخالفینی سیاسی بەرنامەیان هەیە و مەحکومیان کردووە و قەتعەن مەسئلەی ئازادی بەیان ئازادی تەشەکل ئازادی ئەحزاب بە ڕەسمیەتی ئاناسرێت مەسەلەیەکە کە مەترسی بە وجود تێرێ و بەرگریکردن لە مەترسیە یەکێکی ڕێگە حەلیێمەوەیە کە هێزین ئەرتەشی حرفەی نەبێت ئەنواع ئەقسام دارودەستای مسلەح منحەل بنەوە شۆراهای مەحەلات و شارەکان متکی بە خۆیان دروست بێتەوە ئەم کارانە ئاکرێ ئایا بە نەزەر تۆ ئەمە کافیە ئەکرێت پێسان لەم سەتعە ئەم نەوعە خەتەری پێسا فیزیکی مخالفینی سیاسی یا حەمڵە بە ئەحزاب بەری پێگیریت ئەمانەی کامێکی تەزمینێکی قەتعی و سەد دەرسەد نییە بەڵام حەتمەن ئەقداماتێکە لە جەهەتی مەسوونیەتی جامعە سالم نگاهێشتنی فەزای سیاسی و ئازادی فعالیەت بەڵام یەکسری ئەقداماتتر هەیە بەنەزەر من هەندێ ئێستەوەشێ هەموو جەریاناتی سیاسی خارج لە اختلافاتیان خارج لە ماهیەتی تەبەقاتیان دەرەی یەکچت بکەن بە بەحسێکی عمومی هەم لەناو خۆیانە هەم لەناو جامعە ئەویش ئەوەیە کە هەر جۆرە دەستبردن بۆ ئەسلحە لە مقابل مخالفینی سیاسیە تەقبیح بکرێ مەمنوع بکرێ و کەسی حەقی نەدێ ئەم کار بکە ئەمە ئەوەن قەدەمە قەدەم دووەمەوەیە کە ترۆر دەستبردن بۆ ترۆر ئەویش بە تایبەت عەلەیهی مخالفینی سیاسی هیچ جێگەیەکی لەناو جامعەی متەمەدنی بەشەریا نابێ وجودی بێت ئەمە کاری جەریاناتی فاڵانجیست و ئیسلامیست و جەریاناتی قەوم پەرستێکە کە هەموو تەمەدن و مۆدەرنیزم و حقوقی ئینسانی لەبەرچاو ناگرن لە ژێر پێیەخەن و گرێکیانە بە زۆری چەک و بە زۆری تۆقاندن بە زۆری حەسبی فیزیکی مخالفەکانیان دەستیان بە شوێنەکە وەسڵ بێت ئەمیش هەر بەو نسبەتەشێ مەحکوم بکرێ ئەفشا بکرێ هیچ جێگەیەکی لەناو ئەفکاری عمومیە نەبێت حەتی مرتەجەعترین مخالف و دواتۆتوترین مخالفیش حەقیان بێ وەکە فعالیەتی سیاسی ئازادانە بکەن چگا بە جەریاناتی مودەرەقین چەند یان لێرە ئێمە مواجهین تەک عەکسیەم قەدیا جەریانێکی مرتەجع و دواتۆتو قەومپەرست و فەڵانش کە وەکو باندێکی تەبەهکار دەستی بردووە بۆ ئەسلحە کە مخالفەکانی ترۆر بکەن أما حتى فرق كان لقل أو نوع الشرع وحزب مكان إحنا اللي كنت بقومه هو بحثي رقابته بحثي تسلته أو أنا بوضوع بالآخر أو أن بغلط بس يعني بدو أصل حكا بقدرتي نظامي ويعني مصليات كانوا الجاقي فعاليتي آزاد عن أحزاب تنك كانوا بەڵام ئەم جەریانە لەوە خراپتری کردووە دەستی بدووە بۆ سیاسەتی ترۆر ترۆر لە چوارچێوەی تراگونجێت کە بەنەزەر من زۆر زۆر زد ئینسانیتر ڕەزیلانەتر و تەبەقکارانەترە لەوەی کە شەڕی نزامی دەست دەکرد هەرچەند شەڕی نزامیش هەر بۆ نسبەتە
بزارت جامعية وهيج كاس حقينا لبدي دس بوابو أصلح عليه مخالف سياسي إما الشرما تنجم الإسلامية إما مخالف سياسي ممكن عن حزو أو حزبين أزوج جيان وفصال من زحمة كيشا طبعا شرف حدا قبل جمهور الإسلامية أول كساز من زحمة كيشا كردية راسكين لتشوات شوي هيج سياستك متمدنانا و أزادي وبازانا قوانا جنابة وهيجي حتى لتشوات شوي سياستي أحزابي ناسيوناليست وبورجوائي جوامعي مختلف جا جنابة إنك حسبي مخالف بشوي ترور إنتر أو قريبي الرحمن أو قري تبهكاري أو قري جنايات كارية أما طبيعية شنو لأن همو كسيك ومحكوم بكري وإجازة ندري نبا سازمان زحمة كيشان نبا هيتش دارو دسيك يتر كأوا بفكري أو بن كمخالفي سياسي خوان بشهوري كورو لبيدن خب بالاخره اما وكو ایوه شارتان فکر کاری که زور تبه کارانه یا باندی ترهوریستی استر لباندی سیاهیش در چوگن عبدالله معتدی بم شکلی پیات و بالاخره قبلنیش عبدالله معتدی کسی نبوا لکردستانا که با توجه به اعمال و کرداری که و حداقل یک دهه گذشته بویا موردی اعتماد بید و اما بالاخره موقعیتی آخری عبدالله معتدی برده جه سؤال و تواوی کرد بکو جماعتی که باندی سیاهی معرفیانی کرد ولی کما کام فکره که مواد دروس اما نوع اقداماتی حسی فیزیکی مخالفینی سیاسی تبه کارانه ولی ابی جامعه کردستان لآینده سیاسی خویا هر ایستا اونده هوشیار و آگاه به که اجازه نداد نیروهای مسلح احزاب مسلح به زور سیاست های خویان به حزب کیتر به جامعه به طبقه کارگر به دانشجو به مردم به شورای محله یک شورای شارک تحمیل بکن چون امانه تجربه کردوا خویناوی تری جنگی بین حزبی پارتی دموکراتی کردستان عراق و یکیتی بوکا صدها نفر هر بمبونه و لبین چونو کجراونو و هزاران نفر آواره بود کردستانا بالاخره محزابا مسلحن بلام جامعه نوعی تر خوی تجربه کردوا به طیب دوای 57 نوعی اعمالی دموکراتیکی جامعه متکیبون به شوراها متکیبون به اعمالی قدرتی مردم تاوی امانه ولسر و یوانه او رو دوای 40 سال آگاهیه که بانی سیاسی لناو کارگرانا معلمانا جنانا و قشری دانشجو روشن فکرا وجودی هیا که به نظر من چهره جامعه کردستان به تفاوت رکا با وجودی اوا اتکا کردن بسر قدرت اراده مردما و برگری کردن لم اعمالا هم به شکلی باندی سیاسی هم به لسا تحمیلی سیاستی قدرت طلبانه به احزاب و مردم تر مسئله که مهمه ایو گرد تان بو خصه کن خطاب به مردم و خطاب و کزگره که بالاخره لکردستان هم مسئله یعنی تحقیب کردوه فرمو چون وقت کش من خری که یواش واش تا آبه بایی که تزمینک به بایی که صدک درست که اینجا مقابل اعاو افکار و بوچون و سیاست دکه و که ممکنه ایمارو جریانی محتدی هم سیاست یک دو تبر سازی جریان اترو کرد را بین بوی که معنی اک دروست کن صد دروست کن که هیچ کس نتوانه دست بو آوا اعمال اتنا کارانه ببا او یک جامعه بوسیلی شهروندانی خوی و سازمانی شورایی ام خوکه که لو شونه جیانه کن اداره بکره شوراهای مردم داره نیروی مسلحی خویانی هم داره هیچ حزبی که اجازه ندن به هیچ حزبی که مسلح لناو شارکان هم مقر دار نومن میانی شارکان و کوچه و کورانی ناو شارکان خیر کنه شوینی رقابتی نظامی هر حزبی که اگر مسلحی وجودی هیا
شوراکان چه دعا کن امو هیز مصلحکان یم بود جر اوتوریتی شوراکان و شوراهای مردم ام هیز مصلحی خوی و سازمان بدا که همو احزاب سیاسی ناچار که هیز کان یا بین بود جر اوتوریتی شوراهای مردم به شارکانا و لبیهاتا یا مجبور به منحل یم کنن جارد ان پروسه تیوی او انشه ندرو شارکان خودو یعن ده حقی انا ببنین او شارکان بلان لپروسه زمانی کوتا مدت کرده بی شورهای مردن او شارکان هیزی مختلعی خویان سازمان بدن اجازه ندن هیچ حزبه چه با چپی چه با راست رقم نگه هیچ حزبه به هیزی مسلح و بیت گرکی به اعمال درادت کار اعمال اراده و اعمال قدرت و حاکمیت حقی شهروندانی هر جامعه که بلان احزاب اتوانن بلاو شورانه بلاخر کاندید و نگه ریان هاود اگه اتوانیان نفوزه کن بید او بلاخ نو شورانه وکو شورا داره جامعه ده اما مهمترین فاکتور با اکه بر بگرین در شهر بر بگرین به ترور بر بگرین به جریاناتی طبقکار و بیرحم و توریست اوه که اعمال اراده شهروندانی همو شارکان و دهات و قوانه وکو مبنای اداره جامعه برسمیت بنامسته تقیق و هیزی مسلحی امن اداره شارکان با عوده بگره و امنیت شارکان و منطقه با عوده بگره هر حزب و سازمانی مسلح اول اول کاری که بود حق نبی بشتن او شارکان در درو شارکان مقراتی نظامی دار مقراتی سیاسی و تبلیغی و فعالیت کن احزاب کانی ببین او شارکان اوان تشرف مصالح اویشی واب مصالحات در پروسه زمانی کوتا منده دیگر دوائی جمهوریستانی شورهای مدن تده همان ناچار کن همو هیز مصالحانه بتنجر فرماندهی و اوتوریتی شورهای که ایمه لدست ام باند و باند بازی و قدرتی اصلحه و وکو ایم رو بازانیه که وکو ایم رو طلبانیه کن والی طلبانیه کن وکو ایم برحال جریانات سیاسی تری کن ایمه لدست امو رزگار بنده و ام نوع سیاستانی که جگه نمیده هر کسی که هر جریانه که به هر بحانه که دستی بگ با ترور و دستی بگ با اصل حدا مقار و مخالفین سیاسی و او او شورهای مردم بگه لما مقار را بگرن و اجازه کندن و اگر بجوار دار بکشن محاکم و جمعیات و زندان و بلاخر و جامعه که متمدن نیرین هیچ نوع افکاری که زد انسانی تروریستی نو جامعه رشد تفیقا و مسئولیت و سالم سازی جامعه ها لگره و اکا اعمال اراده مردم لشکل شوراهای محلات شوراهای شهر قوانون مقررات که به اعمال اراده نمایندگانی مردم لشوراکان تصویبه به بروی تبره و به تایبت او که هیچ حزبی که مسلحی سیاسی اجازه نبه به شکل مسلحانه اعمالی اراده بکه و احتوال قدر دوی به دستی شوراها و اعمالی اراده مردم رو به اما یکی لو مسائله و یکی لو شتانه که درسته که گوره که ایمه ابیلا ام جریانات چل دوره چوارده گذشته چه موقعیت که احزابی ناسیونالیستی لکردستانی عراق بویان جنگر که به یکو کردویان مالویرانی و کشتن تا امانه بشونیه بوا ایکی لو درسانه و یک که اعمال اراده قدرتی مردم به خوشبختانه لکردستانه ام تجربه وجودی های و به دستی شوا گیره و اگر ایوان نکته اکتانه فرمون وگر نه برنامه کمان تا آقای بینرانی خوشویست حتی نکوتایم برنامه ام مثلا برنامه ای که مهم بو بحثی همه بو لسر محکومیت سیاستی حسی فیزیکی مخالفین سیاسی به طیبت اقدامه که بندی عبدالله مهتدی وکو اقدامه که تروریستی گرتویه تبر گره که بوه که رحمان حسین زاده یکی لکادرهای رهبری حزب حکمتیست صالح سرداری و
محەممەدی ڕاستی لە ئازای ڕەهبەری بە کادری حزبی حکمەتیست ترۆر بکەن، بەڵام لە پەرتەوی ئەم بەحسە بەحسێکی تر عمومی مەسونیەت و ساڵمسازی جامەعە و دەست کۆتاکردنی بێسا ئەقداماتی تروریستی یا نظامی یا جەنگ و تەحمیلی جەنگ لەسەر تاریخی ئەسلحە بەحسێکی زۆر مهمە کە تەلاشمان کردی مرۆ بەشێ لەم بەحسانە پێشکەشی ئەوەی خۆشەویستان بکەن. ڕۆژتان شاد تا برنامه‌ای که